دا من وازم لە سەرداریە ناو ئیستاکان ڕیشم دا ناو خەڵ یعنی گاڵتەشم دێت نه نه بۆ کەس نیە گاڵتە بە کەس کابرای بەرزم تۆ خۆت حوڕیت ئازادیت تێگەیشتیت و ڕیشت داناوە ئەوە کارێکی پیرۆزە ئینشاءەڵا ئینسان لەبەر خوا داینێت نیەتی شوێنکەوتنی سونەتی پێغەمبەر بێ عەلەیهی سەڵاة و سەلام ئەمما بڵین یعنی پێشمەرگایەتی خراپە دەبێ ئەوە حاڵی بین پێشمەرگایەتی کە بۆ دیفاعکردن بێ لەو ملەتە موسڵمانە ئەمە کارێکی پیرۆزە و کارێکی چاکە و ئینسان کە بنیەتێکی پاکەوە بیکا بە ئیزنی خوابۆی بە عیبادەت حیسابە ئینشاءەڵا بمرجێک تێیدا تووشی بێشەرعی نەبی لەگەڵ کەسانی خراب نەبی لەژێر دەستی کەسی بێدین نەبی ئەمە چاکە برام پێویستە ئیخۆ ئەم وڵاتە ئەگەر پێشمەرگەی نەبێ جا کێشە نیە تۆ ناوی پێشمەرگەیە یا ناوی عەسکەرە یا ناوی پۆلیسە یا ناوی مەثەلەن جوندیە ئەوە گرنگ نییە مهم کەسێک نەبێ پارێزگاری و پاسەوانێتی لەو کیانە لەو بوونە بکا لە موسڵمانانی ئەم وڵاتە ئاخر بەکەڵک نایە برای گیان بۆیە تەسیری هەندێک کەس بەسەرتانەوە نەبێ کاکە گیان ئەمە کافر دەبیت لە دین دەچیتە دەرەوە کە تۆ ببیتە پێشمەرگا نا نا وانییە غەڵەتن برای بەڕێزم بەو شێوازە نییە بەڵێ کە لە ژێر دەستی ئامرێک دابی ئەمری بێدینی و زوڵمت پێ بکا و بڕۆ فلان بکوژە و زوڵم لە فلان کە نا ئەوە نەیکەیت پەنا بەخوای گەورە دوورکەوە لێی ئەمما بۆ پاسەوانێتی کردن لەم وڵات و ملەتە لەسەر حەق ئینشاءەڵا ئەمە کارێکی بە شەرەف و کارێکی پیرۆزە خوای گەورە سەلامەتتان کە نەک بۆ دیفاعکردن لە زوڵم یا دیفاعکردن لە گەندەڵی یا دیفاعکردن لە عەلمانیەت نا ئەوە وریابە هەر کەسەش نیەتی خۆی و کردەوەی خۆی دیارە چۆن دەیکا ئینشاءەڵا بارەکەڵا فیک